ئێرە نەخۆشخانەی نەشتەرگەری میهرەبانییە. میهرەبانی لە ساڵی 2008 دەستی بە کارەکانی کرد، پڕۆژەیەک سەرکەوتنی بە ئەستەم دەبینرا، بەڵام بە یارمەتی خوا ناوی خوای لێنرا و دەستی بە کارەکانی کرد. تەنها بە ناوی اللە. ئازیزان و خۆشەویستان میهرەبانی وەک هەتاوە، وەک ئاوە، سوود و قازانجی بۆ گشتە. پڕۆژەی میهرەبانی لە کۆمەڵێک پشک پێکهاتووە، قۆناغ بە قۆناغ نرخی پشکەکانی دەچێتە سەر. پشکەکان لە نەخۆشخانەی نەشتەرگەری میهرەبانی. نرخی پشکەکان لە دەستپێکی پڕۆژە تاوەکو ئێستا. لە ساڵی 2008 تاوەکو سەرەتای 2018 نرخی پشک 2000 دۆلار بوو. دواتر لە سەرەتای ساڵی 2018 تاوەکو یەکی حەفتی 2021 نرخی پشکەکان بەرز بۆوە بۆ 2500 دۆلار. دواتر لە یەکی حەفتی 2021 تاوەکو ئێستا نرخی پشکەکان بەرزتر بۆوە و نرخی پشک بوو بە 3000 دۆلار. واتە ساڵ بە ساڵ نرخی پشکەکان لە بەرزبوونەوەدایە. پشکەکان لە نەخۆشخانەی نەشتەرگەری میهرەبانی لە دوو جۆر پشک پێکهاتووە، پشکی خێری و پشکی وەبەرهێنان، ژمارەی کۆی پشکەکان 7500 پشکە، پشکی خێری 2101 پشک فرۆشراوە، لە پشکی وەبەرهێنان 3846 پشک فرۆشراوە. بە سیستەمێکی ورد و کەسانی شارەزا و بەئەزموون چاودێرییەکی دارایی تۆکمە، پڕۆژەکە لە ڕووی داراییەوە بەڕێوە دەبردرێت. لە قۆناغی یەکەم کۆمەڵێ بەش بەڕووی هاوڵاتیاندا کرانەوە وەکو، بەشی نۆرینگە، بەشی تاقیگە، بەشی سۆنار، بەشی تیشک، بەشی دەرمانخانە. دوای ئەو سەرکەوتنە بەرچاوەی قۆناغی یەکەم، لە ئێستادا کارکردن لە قۆناغی دووەم بەردەوامە بۆ تەواوکردنی بەشەکانی تر کە ئێستا بەشێک لە کارەکانی تەواو بووە. بەشەکانی قۆناغی دووەم، بەشی نازوور هەناوبینی، سەنتەری ددان، کە پێکهاتووە لە هەشت کورسی ددان، سیتی سکان، ئەشیعەی تەنووری، سەنتەری چاو. قۆناغی سێیەم لە نەخۆشخانەی نەشتەرگەری میهرەبانی پێکهاتووە لە کۆمەڵێک بەش، بەشەکان بریتین لە، بەشی فریاکەوتن، بەشی لەدایکبوون، بەشی نەشتەرگەری، بەشی چاودێری چڕ، چارەسەری سروشتی، علاج طبیعی، MRI، ئەشیعەی موگناتیزی تەنوری، قەستەرەی دڵ، بەشی منداڵە ناکامەکان، هەموو شێوازەکانی لەدایکبوون، ئاسایی، منداڵبوونی ناو ئاو، منداڵبوون بە نەشتەرگەری، مانەوەی نەخۆش. نەخۆشخانەی نەشتەرگەری میهرەبانی، دڵسۆزی، لێزانی.